بندی سلمانانی کۆمەڵی دادگەری کۆڕێکی جماوەری بۆ مامەساالی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری ساس کرد کۆڕەکە لەژێر ناونشانی خێزان بنااخی کۆمەلگایە با لە پیلانەکانی بنکواڵکردنی بە ئاگابن بوو لەسرەتادا ماوەساالی باپیر باسی لە ڕۆڵی خێزان و کتەوکردنی کرد و دواترباسی لەو تەگەژانە کرد کە ئێستا بەناوی چەمکی جێنەررەوە هێنراونەتە نێو کۆمەڵگە و بەدەست لە پشتی دەرەکی و ناوکی دایانەوێت خێزان لێک هەلبوو شێنەوە ئەم. سەف فمینیزممە لە ئەنجامی وەکوۆ گوتم لە ئەسڵدا کاردانەوە بوو بەڵام دوای لە تێپەڕاندندا هەمیشە تێپەڕن سنوورەکان هەموو دەبەزێنێ. وشەی جێندەر برااو خوشکەکانم لە وشەیە چی ماناناڕونەوە ماکمانەکە ئێسااش ڕوون نییە. گۆڕلا بۆ ئیدۆلۆژیەك بۆ جۆڵانەوەی ئەوەی کە پێ دەڵێن رێیکال فمینیزم واتەتونندڕەوی مێگەرایی. ئەمیش دیارە بەسەرپەرشتی کردنن و دەست لە پشتی نەوەوێ گرتوەکان. لە میانی کۆڕەکەدا سەرۆکی گۆمەلیی دادگەری باسی لەوەش کرد هەندێک کەستەنها باسی جەندەر و فیمەنیزم دەکەن و لە واخێەکەی تێناگەن، ئەو چەمکانە لە ڕۆژئاوادا هەمووان لی بێزان و دیدەکانی تەلاق هەڵۆشانەوەی خێزان خۆکوشتن بەکارهێنانی مادەی هشببەر لە ئاستێکی بەرزدایە، ئێستا کەسانێک دایانەوێت ئەو واقعەی ئەوێ بۆ ئێرە بووگازنەوە. پختی مەبست لە زیێێنندەر ئەوەیە. یەک نابێت جیاوازە بیولۆژیەکان وتە جیاواززیەکانی کە پیا و پیا و خوایتەەوە خۆڵان و ئاپدیش ئەو و ئەو جیاوازانە نابێ بە هۆکاری جیاووازی ڕۆڵیان بن لە خێزاندا و لە کۆمەگادا. بەڵکو پێویستە هەموو ڕۆڵەکان یکسی داپش بکرێن. کۆرەدا ماسای باپیر دەڵێت لە ئیسلامدا ژن و پیا و تاواکاریی یەکدین. خداش نەفرینی لەو ژن و پیاوانەکردووە کە خۆیان دەگۆڕن. یەکێک لە کارەکانی فیمەنیزمەکانیش هاندانی ئافرەتانە بۆ ئەوی وەکو پیاوان هەڵسوکەوت بکەن و ئافرەتیان پەکەمە ئەوەش لە ئیسلامدا جێگەی نابێتەوە. با نەفرینی کە دۆلەوە پیاوانی خۆک و ئافرتان لێ دەکەن. لەو ئافرانش کەەوە خۆک پیاوان لێ دەکەن. بۆ چونکە ئافرەتێک کە خۆی دەکا بە پیا و لە ژن شۆراوە و نەش بۆ تە پیاو، بۆتم شتێکی مەمسووخ. پیاوێک کە خۆی دەکا بە ژن؟ وەکو من یەکەی چند بنو وە دوایی باز دەکەم کە پیاوی خۆی دەکا بژن نابێتە ژنیەوە خمداڵی نابوی و نابێتە ژن و لە پیاوی شۆراوە بۆ تەمەخللو خیی دیکە کە ئێسان لە ڕۆژاوە ئەو جوەرە مرۆوانە زۆر ئە المتحویلون و المتحاولات بە عەربی پیاوانی خۆگۆڕ و ئاپرانی خۆگۆر، ئەمن لەخۆ بەڕاستی ق نا کە من چوون بۆ هەندی لە وڵاتانی ڕژاووە تێوە ڕماوە و متابع دەکەم و ئەوانە بۆ زانیاریتان لەێ ئێستا <متحدة> دوانز جور خیزان پیداوا اما امم متحده کته شي درکو بنوي الاسره وتحديات المستقبل بترجمه عربي ترجمه کراوا دوانز جور خیزان دنوا جاب تصور کن جو دوانز جور خیزان یعنی ابا شو جنوب پیاو خیزان آسی نديو ديکه پیاو پیاو افرت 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 اجل پیاو اجل نظر شي شي زرسل اچای دوانز جور خیزان کنا تو یې ګرته کان کتێبەکەی خۆیاتانی پێداهێناەوە بڕهندێکڵش حش هەند دڵن زیاتریش بەشداربووانی کۆڕەکە باز دەوە دەکەن ماوسالی باپیرتوانی هەموو چەم کە ناموەکان تایبەت بعدژاتی خێزان و کۆلگار ڕوو کاتەوە وەڵامی هەموو ئەو پرسیارە ئالۆزانەشی دایەوە کە بەشێک لە ڕێکخراوەکان بە ناوی مافی ئەفرەتانەوە ڕوااجیان بەبابەتی هەوڕەگەز بازیزی و بابەتەکانی جێندەر داوەوشوۆلی ئمەدا بۆنمانی خێزان ماماۆستا بە ڕاستی خستی ڕووی و تنه ها چا رسر او یک بانک خبازان و ممستین و اوانی ک منګشه دین کن بنګشه یا اي عین اسلامه کن هاولبن و نه یشتنی امداد خلاپه چونکی همو کس یک ازانه حکومت مصب آسی ک مو کەسێک ئەزانێت کە ئەمە بۆ نیشتنی خێزانە بۆ نیشتنی کۆمەڵگەەیە و لە ناوبنی کۆمەڵگەەیە لە ێکرااوەکانی حاتوان خێزانەکان بەو هەڵدێر ئەن بەرە و یەکترازانان ئەبن بەس ئێمە هەدفی ئێمە و ئامانجی ئێمە یەخستنەوەی خێزانی کوردەوە سەر چااوی ەمەگەڕانەوە ەمەەنها بۆی نیسلام و بۆ بەرناوەفریرۆزەکەی قورآن حەی سخورآە کۆڕەکەی ماوەساالی باپیر وەگ نووسەر و سەرۆکی پاتێکی سیاسی. ەوە خۆی دەڵێ هەمیشە هەوڵی داوە لە دڵ سۆزی و دوور لا کینەیەوە قسە بکات دوای ئەوە دێت لە ماوکانی راابردوو چەند هەوڵێکی نامۆ بەدین و کۆمەلگا بۆ تێدانی خێزان و ڕەوشی گەنجان لە هەرمی کوردستان بیندان بەشێکیشان دەسەڵات لیان ئاگدان بوو ڕامیا ڕسمان کەناڵی پێیام سلمانانی.